پرسی رفراندوم و کێشە سیاسیەکانی شارەکە. جارێکی تر بەرپرسی یەکەمی حزب کوردستانیەکانی لە سەر مێزی گفتوگۆ کۆکردەوە و بەپێی بەلاغی کۆتایی کۆبوونەوەکە جەخت لەسەر تەبایی یەکریزی حزب کوردستانیەکانی شارەکە کراوەتەوە. دامێکی مەکتەبی سیاسی پارتی بە پەیامی ڕاگەیاند دەبێت کێشە نێوخۆییەکانی هەرێمی کوردستان چارەسەر بکرێت و ئەو کات هەنگاوی کردەیی بۆ پرسە چارەنووسسازەکان دەست پێدەکەین. ئێمە ئەمڕۆ لە کۆبوونەوەی خۆمان تاکیدمان لە یەکریزی کردووە. باشترین شت بۆ دۆخی هەرێم چاکردنی دۆخی هەرێم یەکریزی نێوماڵی کوردە. دەبێت یەکریزی نێوماڵی کورد چاک بکەینەوە، ڕێکی بخێنەوە، ئەو کاتە مواجهی شتەکان بکەین. پرسی بەشداری کردن و نەکردنی کەرکوک و ناوچەکانی تری دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان بۆتە جێگای باسوخواسی کۆبوونەوەی لایەنەکان. کۆمەڵی سامی جەخت لەسەر بەشداری کەرکوک و ناوچەکانی تر لە پرسی ڕفراندۆم دەکاتەوە و یەکێتیش دەڵێت دەبێت پەرلەمانی کوردستان کارا بکرێتەوە بۆی ڕفراندۆم تووشی گرفتی یاسایی نەبێتەوە. ڕفراندۆم مافێکی شەرعیە، پێویستە ئەنجام بدرێ، بەڵام لە هەمان کاتە ئەمە مافێکی خاڵێکی یاساییە. پێویستە لە پەرلەمانەوە یاساییی بۆ دەرچێت بۆ بچێتە بواری جێبەجێکردنەوە. پێویستە ڕفراندۆم کە کاتێک لە ئەنجامی لە کاتی جێبەجێکردنی ڕفراندۆمە پێویستە هەموو کەرکووک و ناوچە داوڕاوەکانت بگرێتەوە بەبێ جیاوازی. چکم ناکرێ ڕفراندۆم لە هەرێمی کوردستان بکرێ و کەرکووکی تێنەکرێ. ئەو لزانانەی کە لە کوردستان و لە هەرێمیش دانراوە پێویست بۆ ئاکات جارێکیکە ئەوانیش پێداچوونەوە بکەن و هەوڵ بدرێت پەرلەمانیش کارا بکرێتەوە. چکا گەر پەرلەمانیش کارا نەکرێتەوە دیارە ڕفراندۆم تووشی مەشاکلی قانونی قورس دێت. هەرچەندە سەرجەم حزبە سیاسیە کوردستانیەکان لەگەڵ ئەنجامدانی ڕاپرسی و سربەخۆیی کوردستانن، بەڵام ئێستا کوردستان خاوەنی پەرلەمانێکی پەکخرا و پڕ لە قەیرانی داراییە. هاوڵاتیانیش دەڵێن پێش ڕفراندۆم و سربەخۆیی کوردستان پێویستە هاونیشتیمانیان کێشەدارەیەکانیان بۆ چارەسەر بکرێت و ئەو کات سەربەخۆی کوردستان بخرێتە بەرنامەی کاری حزبە کوردستانیەکانەوە. جیانووری کەناڵی ئاسمانی پەیام، کەرکووک.